هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا ڕایگەیان یەکێتی نیشتیمانی کوردستان بوار دەدات بەکەکە ژێرخانی سلێمانی بەکاربهێنێت. Sizden PKK ile aranıza mesafe koymanızı istiyoruz. Yani bu adamlar buradaki altyapıyı kullanıyorlar. Siz bunlara kimlik veriyorsunuz. لە میانەی چاوپێکەوتنێکی تەلەڤیزیۆنیدا فیدان وتی یەکێتی هاوکاری پەکەکە دەکات، ناسنامەیان پێدەدەن و شوێنی مانەوە و خزمەتگوزاری نەخۆشخانەیان بۆ دابین دەکەن، دەرفەتیان بۆ دەڕەخسێنن لەوێ چالاکی ئەنجام بدەن. هاکان فیدان بە زمانی هەڕەشەوە وتی ئەگەر ئاوا بەردەوام بن ناتوانین تا هەتای ئاوا بوەستین، ناچار دەبین هەنگاوی دیکە بگرینە بەر، چونکە ئێمە لەمەدا ناچارین و ئەوە بەرەنگاربوونەوەی تیرۆرە. ئەم لێدوانە توندانی وەزیری دەرەوەی تورکیا کە پێشتر بەرپرسی هەواڵگری ئەو وڵاتەش بووە دوای زیاتر لە 4 مانگ دێن بەسەر بردومانی فرۆکەخانەی عەربەتدا لە سلێمانی لەلایەن تورکیاوە کە بۆ هۆی کوژران و برینداربوونی ژمارەیە کارمەندی سەربازی و وردەکاری زیانەکان بە تەمومژاوی مانەوە. دوا بەدوای ئەو ڕووداوە بافڵ تاڵبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆڕێکی سیاسیدا لە هەولێر ڕایگەیان ئامادە نییە بچێت بۆ تورکیا و لەژێر هەڕەشەدا لەگەڵ تورکیادا ڕێک ناکەوێت. لەو کاتەوە ڕوون نییە کە یەکێتی چی کردووە بۆ هێوەرکردنەوەی تورکیا و ڕەواندنەوەی نیگەرانیەکانی، هەرچەندە زانیاریەکان باس لەوە دەکەن کە قوبات تاڵبانی کە کەسی دووەمی یەکێتیە چەند جارێک چاوی بە هاکان فیدان کەوتووە، بەڵام بە پێی لێدوانەکانی دوێنێ شەوی هاکان فیدان نیگەرانیەکانی تورکیا وەک خۆیانن و لەسەر تەقینەوەن.